لە کاتێکدا ئازادی ڕادەربڕین و فراهەمکردنی ئازادیە کەسیەکان مافێکی سەرەتایی هەر تاکێکە، بەڵام بە بۆچوونی پەرلەمانتارێکی پێشووی گۆڕان ئەم کابینەیە کابینەیەکی تەواو ئەمنیە و ئازادی ڕادەربڕین بە تەواوی سنووردار کراوە. دەسەڵاتەکان بەکاردەهێنرێت بۆ خەفەکردنی هەموو ئازادیەکان و سەرکوتکردنی دەنگە ناڕازیەکانی ناو کۆمەڵگا. بەراورد بە کابینەکانی پێشوو ئەتوانین ئەم کابینەی نوێیەمی حکوومەتی هەرێمی کوردستان بە توندترین و خراپترین و داخراوترین کابینەی وزاری حکوومەتی هەرێمی کوردستان ناوزەت بکەین بەرامبەر بە خەڵک، بەرامبەر بە ئازادی، بەرامبەر بە میدیا، بەرامبەر بە محفەری نێودەوڵەتی لە ڕاستیە. کابینەیەکە بە مانای کەلیمە کابینەیەکی پۆلیسی، کابینەیەکی ئەمنی، کابینەیەکی داخراوی تند. چاودێرێکی سیاسی دەڵێت ئەگەر گرتن و سزادانی ڕۆژنامەنووسان و چالاکوانان بە پاساوی سیخوڕی کۆبوونەوە لەگەڵ کۆنسڵخانەکان سزا و تاوان بێت، بەرپرسانی حیزبی حکوومەتیش تاوانبارن. دەستبردن بۆ هەموو ئازادیە کەسیەکان لە هەموو چوارچێوەیەکی یاسایی دەچێتە دەرەوە. لە ڕاستیە ئەم کابینەیەکە ماف و ئازادیەکانی زۆر بەرتەسی کردوێتەوە و زۆر ئەمنی بیر دەکاتەوە و من پێم وایە لە کابینەکانی ترە ئازادیەکان بەرفراوانتر بوون و زیاتر بوون و دەرفەتی ڕادەربڕین زۆر زیاتر بوو. لەم کابینەیە ئەو بابەتانە بەڕاستی زۆر کەم کراوەتەوە، یا با بڵێ سەرکوت کراوە، یا زۆرتر کابینەیەکی پۆلیسی دیارە. باشترین بەڵگەش ئەوەی کاکرێت لەگەڵ ڕۆژنامەنووسان، یعنی ڕۆژنامەنووسێک لەسەر پیشەی خۆی ڕۆژنامەنووسی بکە 6 ساڵ زیندانی کە ئەمە سزایەکی یەکجار زۆرە، ینی بۆ تاوانێکی زۆر گەورە دەبێت سزا بدرێن و بۆ ڕێگریشە بۆ ئەوەی کە هیچ کەسێک نەتوانێت بە ئازادی ڕای خۆی دەربڕێیان ڕەخنەیان تێبینی لە حکوومەت بگرێت، کە ئەمە کارەساتێکی زۆر گەورەیە بەڕاستی لە سیمای ڕژێمە دیکتاتۆر و سەرکوتکارەکان بۆ بە درێژایی مێژوو کە ڕۆژنامەنووسان ئازادیەوان نە بۆ ڕای خۆیان دەربڕن. ئەمە لەم کابینەیە دەبینین. لە کاتێکدا هاوڵاتیان چاوەڕێی ئەویان دەکرد لە سایە و سێبەری ئەم کابینەیەدا بحەسێنەوە و کۆتایی بە ناخۆشیەکانی پێشوو بێت، بەڵام وای لێ هاتووە خەڵک لە بەشێک لە شارەکانی هەرێم لە سێبەری خۆشی ترسی هەبێت. بەرتەسکردنەوەی ئازادی ڕادەربڕین و ئازادی دەنگهەڵبڕین بۆتە نیگەرانی زۆرێک لە هاوڵاتیان و ئەو چاوەڕوانی لەو حکوومەتە هەیان بوو بە باچوو. ڕامێر عوسمان، کەناڵی پێام، سلێمانی.